بەناوی خوای گەورە. سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز و خۆشەویست. وەک ئامادەکاریەک بۆ هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق، کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق ماوەی مانگێکی دیاریکردووە بۆ نوێکردنەوەی تۆماری دەنگدەران. لە ئێستاوە هاوڵاتیان دەتوانن سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ دڵنیابوون لەوەی کە ناویان هەیە یاخود ناوەکانیان هەڵەی تێدایە یاخود نا. لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەرەوە دەکەین گرنگی بەشداری هاوڵاتیان لە نوێکردنەوەی تۆماری دەنگدەران، بۆچی گرنگە هاوڵاتی سەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران بکات. بۆ قسەکردن لەسەر ئەم پرسە میوێندارێک لە بەڕێزان ئارام جەمال بەڕێوبەری پەیمانگای کوردی بۆ هەڵبژاردن، هەروە مەریوان عارف شارەزای بواری هەڵبژاردنمان کردووە. وەک ئامادەکارییەک بۆ هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق، کۆمیسیۆنی هەڵبژاردنەکان دەستی بە هەنگاوی نوێکردنەوەی تۆماری دەنگدەران کردووە و ماوەی نوێکردنەوەکەش مانگێک دەخایەنێت. بەپێی بڕیاری کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق، نوێکردنەوەی تۆماری دەنگدەران لە دووی ئەم مانگەوە دەستی پێکردووە و تا دووی مانگی داهاتوو بەردەوام دەبێت و هاوڵاتیان دەتوانن سەردانی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن. بەپێی وتەی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان، لە قۆناغی نوێکردنەوەی تۆماری دەنگدەران، هاوڵاتیان دەتوانن دڵنیا ببنەوە لەوەی ناویان هەیە یاخود نا و دەشتوانن ناوی مردووەکەیان لە تۆماری دەنگدەران بسڕنەوە. هاوکات ئەو کەسانەی دەیانەوێت بنکەی دەنگدانیان بگۆڕن بە هەمان شێوە دەتوانن سەردانی بنکەکان بکەن. هەروەها ئەو هاوڵاتیانەی لە ساڵانی 2001 و 2002 و 2003 لەدایک بوون و تەمەنیان گەیشتۆتە 18 ساڵ دەتوانن سەردانی ناوەندەکان بکەن و ببنە خاوەنی کارتی بایۆمەتری. وە ئەوانەی کارتی دەنگدانی پێشوویان هەیە یانی قصیر الامد کە پێی دەرێن ناتوانن بەو کارتە دەنگ بدەن. هەر بەپێی ڕێکارەکانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق، ئەو هاوڵاتیانەی پێشتر کاری بایۆمەتریان کردووە و وێنەی لەسەر نییە، دەبێت کارتەکانیان نوێ بکەنەوە و بەبێ کارتی بایۆمەتریش هاوڵاتی مافی دەنگدانی نییە. بەگوێرەی ڕێنمایەکانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق، هەر هاوڵاتییەک سەردانی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکات، دەبێت پێداویستییەکان وەک فۆرمی خۆراک و ناسنامەی باری کەسێتی ڕەگەزنامە و کارتی نیشتیمانی و پاسپۆرت و کارتی بایۆمەتری پێبێت. وابڕیارە هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق لە مانگی شەشی ئەمساڵ ئەنجام بدرێت و لە ئێستاشدا کۆمیسیۆن دەستی بە نوێکردنەوەی تۆماری دەنگدەران و تۆمارکردنی حزب و پاڵێوراوە سەربەخۆکان کردووە. جارێکتر سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز، سوپاس بۆ میوانەکانمان. کاک ئارام بەخێر بن. لە بەڕێزتانەوە دەست پێ بکەین. کاک ئارام، سەبارەت بە قۆناغی نوێکردنەوەی تۆماری دەنگدەران کە لە دووی ئەم مانگەوە دەستی پێ کردووە تاوەکو بڵێین مانگێک بەردەوام دەبێت، بۆچی گرینگە یاخود بڵێین ئەو لەو قۆناغەدا چی دەکرێت لە قۆناغی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە؟ بەڵێ، دیارە بڕبڕە پشتی پرۆسەی هەڵبژاردن نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە، یانی گەر تۆمارێکی دەنگدەرانی دروستت هەبێ توانی بڵێی بناغەیەکی باشت هەیە و توانیت چینەکانی تری لەسەر هەڵبچنی. هەر بۆیە ئێستاکە کە لە دووی یەکەوانێ نوێکردنەوەی تۆماری دەنگدەران دەستی پێکردووە، قۆناغێکی گرنگە و بۆ ماوەی مانگێکە و چاکتر وایە هاوڵاتیان بچن بۆ بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بۆ ئەوەی کارتی بایۆمەتریان هەبێ و بتوانن لەوێوە، چونکە ئەم لەم هەڵبژاردنە کارتی بایۆمەتری ئەبێتە کارتێک کە بەبێ کارتە بایۆمەتریەکە ناتوانیت دەنگ بدەیت. لەبەرئەوەی کۆمیسیۆن لە ماوەی ڕابردووشا کارتە ئەلکترۆنیەکەش کە هەبوو ئیلغای کردەوە ئەوانەی کە دابەش نەکراوە، هەر بۆیە کارتی بایۆمەتری ئەبێتە ئەساس بۆ ئەوەی لە ڕۆژی دەنگدانا تووشی ئەو کێشەیە نەبن کە بڵێن ئێمە ئەمانەوێت دەنگ بدەین کارتی ئەلکترۆنیمان هەیە یا هەوێ ئەحوالی شەخسی و ڕەگەزنامە و چێ شتانە، پێویستە بچن تەکید کەنەوە لە ناوەکانیان لە شوێنەکانیان بۆ ئەوەی ئەو ئیجراتانەی کە پێویستە وەکو دەنگدەرێک کە بیەوێت مومارەسەی مافی خۆی بکات بچێت بۆ ناوەندەکانی دەنگدان و لەوێ. بەس ئەو پرۆسەی کە ئەنجام درێ گەر قسەی لەسەر بکەین نێو پرۆسەی کە لە نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە چەند پرۆسەیەک هەیە چین بۆ نمونە چی تێدا ئەنجام دەدرێت؟ مەسەلە یەکێک ناوەکەی ئەیجۆزرێتەوانێ ئەوێ ناوەکەی بجۆزێتەوە لە شوێنێکی ترەوە بۆ شوێنێکی تر، یەکێک ناوەکەی هەڵەیە. بۆی ناوەکەی ڕاست بکرێتەوانێ تێگەی ئەمە یەکی زیادکردنی شەیە بڵێن زیادکردن تەبعی سێ موالید هەیە 2001 2002 2003 کە ئەمە سێ موالیدی تازەن ئەمە یەکەم جارە بەشداری ئەمە یەکەم جارە بەشداری بکەن لە هەڵبژاردنا بۆیە پێویستە ئەوانەش بچن و بتوانن بۆی ناوەکانی خۆیان بۆ هەروەها سڕینەوەی ناوی مردوو شەر هەیە. لابردن و سڕینەوەش بەڵێ یەکێکی ترە لە ئیجرائاتەکان بۆی کە ئەو ناوانەی کە بەڵێ. ئەوانەی کە کارتەکەشیان وێنەی لەسەر نییە بۆچی کۆمیسیۆن داوای کردووە کە ئەوانیش سەردانیان بکەن بۆی کارتی بایۆمەتریەکە بۆی کە وێنەی بخرێتە سەریانی بەبێ بەبێ وێنە ئەم جارە ناتوانرێت دەنگ بدرێت بۆ خۆی دوو کارت هەیە دوو کارت هەیە کارتی ئەلکترۆنی هەیە و کارتی بایۆمەتری هەیە کارتە ئەلکترۆنیەکە و کارتێک کە لە ماوەی پێشوە لە هەڵبژاردنی 2018 بە 10 ملیۆن دەنگدەر بوو بەڵام ئێستاکە ژمارەیەکی زۆر هەیە کە کارتی ئەلکترۆنیشی نییە و ئەو کارتە ئەلکترۆنیە عومرێکی ئیفترازی هەیە کە بۆ ماوەی سێ ساڵ ئەیخوارد با بڵێین توانای هەبوو ئێستاکە لە خۆلی 2014 و 2013 وە دروست کراوە ئەو کارتە بۆیە بۆ 2018 کە تاقیان کردەوە ئەو کارتە لە دوای ئەوەی کە دەرچوو ئینجا کە توانرا 2018 بەکاربێنن بەڵام بۆ 2021 دڵنیاین لەوەی کە تەمەنی بەسەر چووە، بۆیە کۆمیسیۆن لە دواجارا ناچارە بێت کە بگەڕێتەوانێ بۆ کارتی بایۆمەتری، جگە لەوەی هەموو هێزەکان و هەموو فراکسیۆنەکانیش داوای ئەوەکەن کە کارتی بایۆمەتری بکرێ بە ئەساس بۆ دەنگدان، لەبەرئەوەی مەجالی تەزویراتی کەمترە وەک لە کارتی ئەلکترۆنی. باشە بەس جیاوازیی چیە لەنێوان کارتە ئەلکترۆنیەکە و بایۆمەتریەکە؟ ئێستا ئەوەی کە وێنەی لەسەرە هەر کارتە بایۆمەتریەکە نیە ئەوەی کە خۆی وێنەی لەسەرە. ئەوەی وێنەی لەسەرە تەبعی ئەبێت هەر دە پەنجەت وێنە بگیرێت و سۆمای چاو قورعەی عەین و ئەمانەت هەمووی وێنە بگیرێت جگە لەوە وێنەی خۆشتی لەسەر ئەبێ بەڵام ئەو کارتی ئەلکترۆنی پێشووتر ئێمەش لە کاتی خۆشیا ڕەخنەمان هەبوو لێی و مەجالێکی زۆری دروست کرد بۆ تەزویرات لە هەڵبژاردنەکانی 2018 و لە پێشووتری لە 2014 شا لە سەردەمی مالکیا بە هەمان شێوە کارتە ئەلکترۆنیە هێنرایە ناوەوە ئەم کارتە ئەلکترۆنیە بەڕاستی نەیتوانی ڕێگر بێ بەڵکو ئاسانکاری کرد یا یاریدەدەر بوو بۆ کاری تەزویر بۆیە ئێستا هەمووی تیجاکە بەرەوە ئەچێ کە کارتی بایۆمەتری بکرێ بە بناغە و بنەما بۆ دەنگدان و کارتی ئەلکترۆنی مفەوەزیە هەر بە بەیانێک ئیلغای کردەوە بە تایبەتی ئەو کارتانەی کە دابەش نەکراون چونکە بەشێکی دابەش کراوە نزیکەی 10 ملیۆن کەس ئەو کارتەی لە عێراق وەرگرتووە بەڵام 16 ملیۆنی لە ناوەندەکانی دەنگدانایە کە ئەمە عەدەدێکی زۆرە بەوەی کە بتوانرێت یاری پێوە بکرێت. بەڵێ سوپاست دەکەم کاک مروان جەنابیش بەخێر بێی ئەگەر قسە لەسەر گرنگی بەشداری هاوڵاتیان لە قۆناغی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن چ گرنگیەکی هەیە کە هاوڵاتی ئێستا سەردانی بنکەکان بکە و دڵنیا بێت لە ناوەکەی بۆ هەڵبژاردن؟ بەڵێ سپاس بۆ بەڕێزتان سپاس بۆ مامۆستا ئارامی هاوڕێشم. لە ڕاستیە بەپێی ئەزمموونی ئێمە لە هەڵبژاردنە شتێک هەیە پێوترێ سایکۆلۆژیای دەنگدەر هەتاوەکو قۆناغی نێوان دەنگدان و دەنگدەر دوور بێ دەنگدەر هەمیشە ئامادەیی کەمی تایە و بڕیارەکانی هەمیشە بڕیاری سلبین بۆ چوون بەدەم پرۆسەی دەنگدانەوە. بەڵام لەگەڵ نزیکبوونەوەی وادەی هەڵبژاردن و دەستپێکردنی هەڵمەتی هەڵبژاردن و گەرمکردنەوەی هاوڵاتیان و تەئسیری هەڵمەتەکانی هەڵبژاردن لەسەر هاوڵاتیان، هاوڵاتی وردە وردە دەستەکا بە گۆڕینی بڕیاری خۆی لە دەنگنەدانەوە بۆ دەنگدان. بۆیە زۆر جار لە ڕۆژی هەڵبژاردنا ئێمە زۆربەی هەڵبژاردنەکان وا بووە کە خەڵکێکی زۆر هاتوونەتە بەر دەرگای ئۆفیسەکان و وتویانە بۆ ناومان نییە لە تۆماری دەنگدانە. بەڵێ. ئێمە پێمان وتوون کەوا سێ مانگ لە کاتی خۆی سێ مانگ ئەکرا، ئێستەش مانگێکی ڕێکە دەرگای ناوەندەکان ئەکرێتەوە، بۆ چییە؟ بۆ هاوڵاتیانە ئەو دەرگایانە کە ئەکرێتەوە، بۆی کە بڕوات هەر یەکێک لەو حاڵەتانەی مامۆستا ئارام ئاماژەی پێکرد بڕوات ئەنجامی بات و ئێمە ئەو خزمەتگوزاریانە پێشکەشی هاوڵاتیان ئەکەین و ناوەندەکانیش هەمووی کراونەتەوە. جا. ئێستا پرۆسەی تۆماری بایۆمەتری کە دەستی پێکردووە بۆ چییە؟ بۆ ئەوەیە کە دەستەبەری دەنگدان بۆ دەنگدەران بکا. لەبەر چی؟ لەبەر ئەوەی کە ئێستا دەنگدانەکە بۆ بە دەنگدانێکی بایۆمەتری. لایەنی کەم ئەلیکترۆنی، چونکو لەناو قانوونەکە ئێستا باسی ئەلیکترۆنیە باسی بایۆمەتری نییە. تۆ وەکو دەنگدەر ئەگەر نەچیت نەچیت خۆت تۆمار کەیت نەبی بە خاوەنی کارتێکی دەنگدان، ئەوە لە ڕۆژی دەنگدانا با پەشیمانیش بیتەوە. پەشیمان بوونەوەکەت سوودی نییە واتە ناتوانی دەنگ بیت چونکە ئەم ئەم جارە بڕیارە تۆماری بایۆمەتری تۆماری بایۆمەتری بکرێ بە بنەمای دەنگدانەوە بکرێ بە ینی ئەو تۆماری دەنگدەران بێ لە بری تۆماری کاغەزی جا کە تۆ ناوت لەو تۆمارە ئەلیکترۆنیایە نەبوو. ئەوە لە ڕۆژی دەنگدانە هەتا ئێوارە پەشیمان بیتەوە ئەو پەشیمانیەی تۆ سوودی نییە کە ئێمە بەپێی تەجروبەی خۆمان وەکو باسم کرد لە هەموو هەڵبژاردنەکانا گەشتوینەتە ئەو نەتیجەی کە سایکۆلۆژیای دەنگدەر لە بەینی شەش مانگ دووری لە هەڵبژاردن تا ڕۆژی هەڵبژاردن 30% بۆ 35% گۆڕانکارییان بەسەرا دێت، واتە پەشیمانە بنەوە لە بڕیاری دەنگ نەدان. ڕاستە لە ئێستایا توڕەییکی گەورەی هەیە کە ئەڵێ دەنگ نایەم، کۆمەڵێک موبەڕراتی خۆشی هەیە، بەڵام لە ڕۆژی دەنگدان و نزیکبوونەوە لە ڕۆژی دەنگدانە تەماشا ئەکەیت ئەو بڕیارانەی گۆڕانکاریان بەسەرایە، واتە سایکۆلۆژیاکەی سایکۆلۆژیای دەنگدانی ئەگۆڕێ. ئێ تۆ لەو کاتەیا پەشیمانیش بیتەوە بەس بەشداریکردن لە نوێکردنەوەی تۆماری دەنگدەران کاریگەرشی نییە لەسەر کەمکردنەوەی تەزویر بۆی کە تۆ ناوی کەسێکی مردووت هەبێ بۆ نمونە لای بەری ناوی خۆت هەیە تەکیدی لێ بکەوێ ڕۆژی دەنگدان ئەو خۆت خاوەن بڕیاری ئایا دەنگ دەدەیت پەڕەی بایکۆتی دەکەی نازانم بەسپی دەیخەیتە ناو سندوقەوە یعنی ئەمە کاریگەری نییە لەسەر نەزاهەتی هەڵبژاردنەکەش کەمکردنەوەی تەزویرەکە؟ خۆی بە نیسبەتی ساختەکارییەوە ئەگەر بڕیار بێت کە کارتی بایۆمەتری پشتی پێ ببەسرێ بۆ دەنگدان ئەوە ئەو دەرگایە ئەبەسرێ بۆ ساختەکاری. لەبەر چی؟ لەبەر ئەوەی کە ئێمە ئەزانین کارتی بایۆمەتری کارتێکە کە پەنجەمۆری دەنگدەرەکە خۆی تێدایە و وێنەی دەنگدەرەکە خۆی تێدایە و کارتی دەنگدانەکەش ڕەسمی دەنگدەرەکە خۆی بەسەرەوەیە. بۆیە لە ڕۆژی هەڵبژاردنیشا ئەگەر هەر کەسێکی تر ئەم کارتە بەرێ کە کارتەکە ئەکا بە ناو عودەی تەحەقوقەکەیا یەکەم شت داوای بەسمەکەی لێ ئەکا. ئەڵێ پەنجەمۆرەکەتم بۆ دانێ بۆ ئەوەی بەراوردی بکا لەگەڵ ئەو پەنجەمۆرەی لە ناو چپەکە خەزن کراوە. بایۆمەتری نەبوو. ئەوەی پێشوو ئەلکترۆنی بوو بەڵێ هەموو کەسێک ئەیتوانی بیبات و یانی ئەم جارە بەپێی ئەم جارە بایۆمەتری مەبەستەکەی ئەمەیە واتە بەیاناتی حەیەوی لە ناو چپی سەر کارتەکەش هەیە بۆیە ئەو عودەیە هەڵەسێ بە بەراوردکردنی پەنجەمۆری ناو چپەکە لەگەڵ ئەو پەنجەمۆری کە تۆ ئەیکەیتە سەر شوێنی بەسمەکە. ئەگەر ئەو پەنجەمۆرە ئەوە نەبێ کە لەسەر چپەکەیە ڕێگەت نایە ئەڵێ ئەم کارتە ئەم پەنجەمۆرە ئەمە نییە. ئەو کاتە دووری ئەخەنەوە بە پێی جەرائیمی ئینتیخابیش ئەبێ مامەڵەی لەگەڵ بکرێت چونکە ئەوە سەرپێچی تاوانەکانی هەڵبژاردنی کردووە. ئەم ئەم دەرگایە دائەخا ئەم کارتی بایۆمەتری. یەکێکە لە سوودەکانی کە زۆر زۆر گرنگە بەڕاستی هاوڵاتی بڕوات کارتی بایۆمەتری دەربکات ئێمە ئێمە کاتێک کە باس لەوە ئەکەین کە دەنگدەر بڕوات خۆی تۆمارکە قسەمان لەوەیە کە بەڕاستی دەنگدەر ئەبێ ڕۆڵەکەی ڕۆڵێکی ئیجابی بێ نابێ ڕۆڵێکی سلبی هەبێت واتە کاتێک کە تۆ پرۆسەی سیاسی بە کێ گۆڕانکاری پێ ئەکرێ بە دەنگدەر پێ ئەکرێ تۆ توڕە نیت؟ لە ئێستایا تەنها دەنگدانە. تاقە رێگەی دیموکراتی و گۆڕانکاری دەنگدانە. بەدیلەکانی تر هیچی دیموکراتی نین. شۆڕشە و راپەڕینە و کورە بڵێ خۆکوشتنە و مانگرتنە و دەنگنەدانە و دیکتاتۆریەتە و ئەمانە هیچی بەدیل نین. ئەگەر ئەگەر یەکێک لەم بەدیلانە باشترە لە هەڵبژاردن بڕۆ هەڵیبژێرە. بەس ئەگەر تۆ بڕیار وایە ئەو هیچ لەو بەدیلانە تەبەنی نەکەیت، ئێ بە چ پێوەرێک نایەی بۆ بەشداری پرۆسەی هەڵبژاردنەکەش؟ لە کاتێکا ئێمە ئەزانین کە هەڵبژاردن تاکە ڕێگایەکە بۆ ئەوەی کە بتانی گۆڕانکاری لێوە بکەیت. ئێ کاتێک کە تۆ بڕیارێکی سلبی هەڵەبژێریت، واتە ئەڵێی من ناچم بۆ ئەم پرۆسەیە، مانای چی؟ مانای وایە نابێ بۆڵەبۆڵیش بکەیت. چونکە نە نە جوڵەیەک ئەکەی بۆ گۆڕانکاری کردن لەو واقعەی کە تۆ بەدڵت نییە و نە نە واقعەکەشت بەدڵە. خەڵکیش پاساوی هەیە بڵێ هەموو جارێ تەزویر دەکرێ بۆی نەڕۆم بۆ نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە بۆ قۆناغەکانی دواترە بۆ هەڵبژاردنە بڵێن ئەمە شەر خۆی دروستە یعنی ئێمە با واقعی بین لە ڕاستیە نەک لە کوردستان لە هەر وڵاتێکی دنیا بیگرە تاوان بە نیسبە و تەناسب مەوزوعی ساختەکاری و ئەمانە هەر هەیە مەوجودە بەڵام ئێمە لە یەک شتا هەڵە تێگەشتوین ئەویش ئەوەیە کە تەمەنی حوکمڕانی هەرێمی کوردستان لەگەڵ تەمەنی دیموکراتی بە یەک چاو سەیرەکەین واتە چاوەڕوانی لە حکومەتێکی 27 ساڵەیی ئەکەین کە بەرهەمی دیموکراتێتێکمان باتێ کە لە ئەوروپایە بە 150 ساڵ بۆ 250 ساڵ پێگەشتووە پرۆسەی دیموکراتی لەو غەربەیە. ڕاستە حوکمڕانی لە غەربا دەمێکە هەیە، هین تەمەنەکەی کەمە، بەڵام دیموکراتی تێیدا بە پرۆسەیەکی پڕژانە ڕۆشتووە هەتا پێگەشتووە هەتاوەکو گەشتوون بەم سیستمە. ئێمە تۆ هاوڵاتی خۆی دروستی دەکا. ئەی چۆن ئەوە هەموو بە حەرەکاتی کۆمەڵگەی مەدەنی و خۆپیشاندان و خەڵک لەو پێناوەیە مردووە و خەڵک لەو پێناوەیە زیندانی کراوە و لە سێدارە دراوە و چەوسێنراوەتەوە و دەربەدەر کراوە و ڕازی نەبوون بەو واقعە، خۆ خۆمان مێژووی دەسەڵاتداری و حوکمڕانی لە غەرب ئەزانین چۆن هاتووە. یەکەم جار هەر ئەیانوو ئەمە خوا خۆی حوکمەکا. دوای ئەوە وتیان نەخێر خوا خۆی نییە، بەڵکو خوا یەکێکی ڕاسپاردووە، ئەم مەلیکەی ڕاسپاردووە لەبری ئەو حوکمڕانی بکا. دوای ئەو تەتەوری پێکرد، چون خەڵکەکە وردە وردە هۆشیاریان بۆ دروست بوو، بە هۆشیاریی خەڵکەکە واقعەکەش گۆڕانکاری بەسەر هات. سوپاس دەکەم کاک ئارام سەبارەت بە قۆناغ جگە لە قۆناغی نوێکردنەوەی بڵێن تۆماری دەنگدەران کە ئێستا هاوڵاتی بیکات قۆناغەکانی تر وەکو بڵێن تۆمارکردنی پاڵێوراو حیزبەکان پاڵێوراوی سەربەخۆ ئێستا دەستی پێکردووە ئەوانیش؟ بەڵێ لە نۆی یەکەوە تۆمارکردنی پاڵێوراوان جا پاڵێوراوانی حیزب بن یاخود پاڵێوراوانی سەربەخۆ بن بۆیان هەیە کە بچن خۆیان بپاڵێون لە نووسینگەی پارێزگاکان. تەبعی کۆمەڵێک مەرج هەیە بۆ پاڵێوراو و یەکێک لەم شتانەی کە ئەم هەڵبژاردنە لە هەڵبژاردنەکانی تر جیاکاتەوە ئەویش ئەوەیە کە دەرفەتێکی تا ڕادەیەکی باش ڕەخساندووە بەهۆی سیستمی هەڵبژاردنەکەوە بۆ پاڵێوراوی سەربەخۆ. یعنی ئەوانەی کە ناڕەزایەتیان هەیە ئەوانەی کە دایم وەنیە بە دوای ئەوە گەڕێن کە هەڵبژاردن تەزویری تایە و چی ئەم شتانە ئێستاکە گەر لە سیستمەکەی پێشووە پاڵێوراوی تاک کەسی پاڵێوراوی سەربەخۆ نەیتوانی بێ منافەسەی لیست بکە ئەم جارەیان پاڵێوراو لەگەڵ پاڵێوراوە لە منافەسەیە مەسەلەن لە بازنەیەکە چوار بۆ پێنج پاڵێوراو چوار پێنج کورسی هەیە ئەم چوار پێنج کورسیە ئەگەری ئەوە دروست دەکات پەراوێزێکی ئەوە دروست دەکات بەوەی کە پاڵێوراوی سەربەخۆ بتوانێت بچێتە ناو منافەسەکەوە و تیایا دەربچێ و کۆمەڵێک مەرجی هەیە مەرجەکەی ئەوەیە مەسەلە تەمەنی 28 ساڵی تەواو کردبێ لە ڕۆژی دەنگدانە و تەبعی عێراقی بێ و ئەهلیەی تەواو کامیلی هەبێت و و هەندێک مەرجی تریشی هەیە بۆ کاندیدی سەربەخۆ ئەویش ئەوەیە کە ناوی 500 کەس لەو بازنەی هەڵبژاردنەی کە خۆی تیایا پاڵاوتووە کۆ بکاتەوە کە ئەو ناوانە دووبارە نەبنەوانێ و جگە لەوە بێ تەئمیناتێکیش بدات بەوەی کە 5 ملیۆن دینارە بەم شێوەیە ئەتوانێت بچێتە ناو پرۆسەی هەڵبژاردنەکانەوانە. حیزبەکانیش تەبعی ڕێگەیەکی تریان گرتۆتە بەر، حیزبەکانیش ئەو حیزبانەی کە تۆمار نەکراون لە دایرەی شئونی ئەحزاب لە مفەوەزی عولیا لە بەغا ئەبێ بچن خۆیان تۆمار بکەن و مۆڵەت بەربگرن، ئەگەر حیزبێک مۆڵەت وەرنەگرێت ناتوانێت بەشداری لە چەند حیزب مۆڵەتیان وەرگرتووە؟ هەتا ئێستاکە ئەوەی کە هەیە نزیکەی 240 حیزب بە ڕەسمی مۆڵەتیان وەرگرتووە لە عێراق کە ئەمە بەڕاستی ژمارەیەکی زۆرە و نزیکەی 99 حیزبی تریش لە قەیدی تەسجیلان یانی لەوەدان کە تۆمار بکرێن جگە لەوەی هەندێک حیزبیش کشاونەتە دواوە و هەندێک حیزب تر هەیە کە مستەمسەکاتی پێویستیان نەبردووە بۆیە ئەم جارە ژمارەی حیزبەکان زۆر زۆرن کە ئەوەش بۆ خۆی دیسانەوانێ قسە زۆر هەڵەگرێ بۆ ئەوەی بۆچی ئەم جارە ئێستاکە ئەم جارە ئەم هەڵبژاردنە لە هەڵبژاردنی 2005 دەچێت کە لە دوای ڕووخانی ڕژێمی بەعسەوە لێشاوێک لە حیزبی سیاسی هات دروست بوو هاتە ناوەوە، ئێستاش بەهۆی ئەو گۆڕانکاریانەی کە ڕوویدا بەهۆی خۆپیشاندانەکانی ساحەی تەحریرەوانێ و ئەو قانونە تازەی کە هاتە ئاراوە ئومێدێک هەیە ئومێدێک هەیە بەوەی کە بتوانرێ لە ڕێگەی سنوقەکانی دەنگدانەوە گۆڕانکارییەکی گەورە بکرێ و ئەمە ئیشی زۆر بۆ کراوە و مالکی بە هەموو قوتی خۆی و کۆمیسیۆنیش بەڕاستی بە بەردەوامی ئیش دەکەن بۆی کە بتوانن هەڵبژاردنێک بکەن تا ڕادەیەکی زۆر نەزاهەتی تیا بێت چونکە لە هەڵبژاردنەکانی پێشووە نسبەی تەزویر زۆر زۆر بوو و خەڵک تووشی عزوف تووشی ئەوە بوو کە دەنگ نەدا ژمارێکی زۆر لە خەڵک بە تایبەتی لە وەسەت و لە جنوبە ئەو حاڵەتە زۆر زۆر هەبوو. ئەو خۆپیشاندانانەی کە هەبوو ئەیانەوێت ئەو خۆپیشاندانانە تەحویل کرێ بۆ چێ لە ڕێی حکوومەتی خۆپیشاندەرانەوە کە حکوومەتی کازمیە بگۆڕێت بۆ سنووقی دەنگدان و بکرێ بەچی بکرێ بە ڕەقەم بۆیە چاوێکی زۆر لەسەرم هەڵبژاردنە هەیە نەک لە ناوخۆ بەڵکو دەوڵەتانی ئەقلیمی و دەوڵەتانی گەوزلهێزی دنیا ئیشەکەن لەسەرەوەی کە بتوانن هەڵبژاردنێکی بێگەرد بکرێت تا ڕادەیەک بێگەرد بکرێ و بتوانرێت گۆڕانکارییەک لە سیستمی حوکمڕانی و لەو هێزانەی کە هەن دروست ببێت. باشە بەس هاندان کەم نییە بۆ سەردانیکردنی هاوڵاتیان بۆ بنکەکانی تۆماری دەنگدەران هەم نازانم کۆمیسۆن بێ ڕاگەیاندنەکان بێ حزبەکان بێ ئەوەندەی کە دیقە دەدرێت زیاتر لایەنگرانی ڕەنگە پارتە دەسەڵاتدارەکان گەر مونگوڕێکیان هەبێ ئەی ئەوان ئەی ئەو خەڵکە ناڕازی ئەی لایەنەکانی دەرەوەی دەستەڵات. ئەم سیستەمە مەجالی بۆ دەنگی ناڕازی نەهێشتۆتەوە وەک وتم لەبەرئەوەی کە ئەتوانیت ئەگەر ناڕازیت ئەتوانیت و لە خۆت ڕابینیت ئەتوانیت وەکو پاڵێوراوێکی سەربەخۆ بچیتە ناو کێبڕکێ هەڵبژاردنەوانێ حیزبە سیاسیەکانیش. پێویستیان بەوە هەیە کە هەموو ئەندام و لایەنگرانی خۆیان ئاڕاستە بکەن بۆی کە بچن کارتی بایۆمەتری تازە بکەنەوانی و دەری بهێنن. ئەمێن تۆ سەر خەڵکێکی تر دیسانەوە تیمی گەڕۆک هەیە لە دەرگای ماڵەکان ئەدا و ڕاستە کۆمیسیۆن لە ڕووی ڕاگەیاندنەوە لە ئاستی پێویستا نییە و من من کە متابعەی سایتی کۆمیسیۆنەکەی بەڕاستی مەعلوماتێکی زۆر کەمی تیایە بەڵێ ئینجا ڕیکلامیش نییە وەکو ساڵانی پێشوو لە ڕاگەیاندنەکان. کەمە و ئەوشی ئەکرێ زیاتر عەرەبییە کە پێویستە بەڕاستی ببێ بە کوردی بۆی هاوڵاتی کوردیش تێبگا و بزانێت کە ئەم ڕیکلامانە چییە و مەعناکەی چییە. ئیشێکی زۆر ئەکرێ و ئەرکەکەش قورسە بەڕاستی چونکە ماوەکە زۆر زۆر کەمە کاک مەریوان یانی ماوەکە زۆر کەمە تەحدیسی سجیلی ناخبین جاران بە سێ مانگ کرا ئێستا خراوەتە مانگێک ڕەنگە درێژیش بکرێتەوە بەڵام کەمە هەر دیسانەوانێ بە تایبەتی بۆ کارتی بایۆمەتری کارتێکە مەوزوعی بە بایۆمەتریکردنی دەنگدان بەڕاستی خۆی procedure ێکی زۆر معقدە و کاتی زۆر زیاتر ئەوێ و ئەمە یەکێکە لەو لوغمانەی کە لەبەردەم ئەم هەڵبژاردنەیە بەوەیە کە بێت هەوڵ بدەن نیسبەی کارتی بایۆمەتری لە سایە 70 کەمتر نەبێت چونکە بڕیارێکی مەحکەمەی ئیتیحادی هەیە کە ئەڵێ تەبعی بڕیارە بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان دەرچووە کە ئەڵێت نابێت ڕێژەی لە سەدا حەفتای کۆی دەنگدەران کە 26 میلیۆن و 500 هەزارە تقریبا نابێت لە سەدا 70 کەمتر بێ ئەوانەی کە بایۆمەتریانێ بۆ ئێستا کۆمیسیۆن و حکوومەتی کازمی هەوڵەدات ئەو نیسبەتە زۆر زۆر بەرز بکاتەوانێ و بتوانێت بیگەێنێتە ئەو لە سەدا 70 و بەرزتر و ئێستا ئیش ئەڵێ ئیش بۆ ئەکەین کە بتوانین ئەو شانزە ملیۆنەی کە تا ئێستاکە ئەو ببورە ئەو دە ملیۆنەی کە تا ئێستاکە کارتی بایۆمەتریان نییە بتوانین لەو دە ملیۆنە لە سەدا نەوەدی وا لێ بکەین بچن بەرەو نوێکردنەوە و نۆژەنکردنەوەی کارتی بایۆمەتری. پرۆسەکە پێویستی بە هەموو لایەک هەیە یانی حکوومەت لە لایەکەوە کۆمیسیۆن لە لایەکەوە دەنگدەر لە لایەکەوە ئەحزاب لە لایەکەوانێ و دیسانوانێ لە دواجارە ئەوەی کە ئەتوانێ ڕۆڵی گەورە ببینێ و نەخشی خۆی دیار بێ لە ناو پرۆسەکە دەنگدەرە. بەس وەکو ئەو پرسیارەشم لە کاک مەریوان کرد وەکو خەڵکێک ڕەنگە ناڕازی بێ بڵێ من هەر بایکۆتی دەکەم ئێستا و ئەوش پێویستی سەردانی ئەو ناوەندانە بکات؟ بەڕای من بچێت لە هەموو حاڵەتێکا کە ئەو کارتی بایۆمەتری هەبێ باشترە بۆ ئەوی کە لە لەحزەیەکا ئەگەر پەشیمان بوانێ شتێکی بەدەستەوە بێ بتوانێت دەنگ بدە بۆیە لە ئێستاوە نەچوون بۆ نۆژەنکردنەوەی کارتی بایۆمەتری بەڕاستی پێم وایە دروست نییە و ئەگەر تۆ بتەوێت ڕێژ لە تەزویر بگری ئەوەیە کە ئەبێت ڕێژەی دەنگدان بەرز بکەیتەوانێ یانی بە کەمبوونەوەی ڕێژەی دەنگدان لە ئەزموونەکانی پێشوا دوومانە دایم تەزویر لە کوێ خۆی مەڵازاوە لە کەمبوونەوەی ڕێژەی بەشداری خەڵ بەشداری هاوڵاتیانە لە دەنگدانە ینی هەتاکو ڕێژەکە کەم بوو بێتوانێ دەرفەت ڕەخساوە بۆی کە هەندێک لە هێزەکان بچن تەزویر بکەن و بیر لە تەزویر بکەنەوانێ کارتە ئەلکترۆنەکانیان بۆ ئەگۆڕین و ئەچوون کۆمەڵێک حساباتیان ئەکرد بۆ ئەوی کە دەنگیان پێ بدەن بۆیە لە هەموو حاڵەتەکە ئەگەر ئەتەوێ تەزویر کەم بێتەوانێ پێویستە هاوڵاتی و دەنگدەر بچێ بۆ دەنگدان دووەمینیش هاوڵاتی وەکو مارەسەکردنی مافێکی خۆی مافێکی خۆیەتی کە مافێکی قانونی خۆیەتی کە بچێت مارەسەی ئەو حەقی خۆی بکە و ئیشێکی زۆریش کراوە و ئەم هەڵبژاردنە بەڕاستی هەڵبژاردنێکە ئەنجامی خۆپیشاندان و تەزحیە و قوربانیی زۆرە، نزیکەی 700 خۆپیشاندەر لە ساحەی تەحریری وسط و جنوبەمانە شەهید بوون و بە هەزارەها فڕێنراون، برینار کراون و ئێستا مەجموعەیەکیان مەسیریان هەر دیار نییە و مەجموعەیەکیان ئێستاش خۆیان شاردۆتەوە. بۆیە لە دۆخێکی وایە بتواندرێ ئەمە بکرێت، کەنالیزە بکرێت بەرەو هەڵبژاردن ئەبێت قیمەتی ئەوە بزانرێت و دەنگ بدەی لە هەموو حاڵەتەکە ئەمە نەعیبە و نە شوورەیە بڵێ وەڵا من دەنگەدەم جگە لەوەش لەبەرەوەی کاندیدی سەربەخۆش ئەم جارە هەیە ئەتوانرێت ڕێوشوێنێک بگیرێتە بەر بەوەی کە ژمارەی کاندیدە سەربەخۆکان زیاد بکرێت کە لە جنوب و لە وەسەت هەست بەواکرێت کە ژمارەی کاندیدی سەربەخۆ زۆرە. لەبەرئەوەی ئەوان لە ناو procedure ەکەوە هاتوون و هیلاک بوون بەدەست سوپاستەکەم. کاک مەریوان سەبارەت بەوەی کە گەر هاوڵاتی نەچێ بۆ نوێکردنەوەی تۆماری دەنگدەران یاخود بڵێن لە ئێستاوە بایکۆت هەڵبژێرێت لە خزمەتی بڵێن دەسەڵاتێکی گەندەڵ و لە خزمەتی دەسەڵاتدارانیش دایە دۆخەکە بەم شێوە بمێنێتەوە کە تۆ خۆت بڵێن یاخود ئەوە ئەرکیشە و مافیشە پرۆسێ. وەڵا من دوو شت ئەڵێم، یەکەم هیچ شتێک بە گلەیی نایەتە دی، یانی هەتا ئێوارە بۆ خۆت گلەیی بکە، هەتا ئێوارە بۆ خۆت بۆڵە بۆڵ بکە، هیچ ناگۆڕێ لە واقعەکە. بۆیە وتم ئەبێ دەنگدەر ڕۆڵێکی ئیجابی هەبێ، واتە بڕوات بە فعل ئەو گۆڕانکاریە بسەلمێنێ کە بۆڵە بۆڵ ئەکات. ئەمە یەک. دوو، مرۆڤی باش نابێ دەنگ نەیات. چونکە مرۆڤی باشە quality ئەبەخشێ بە ئەنجامی هەڵبژاردنەکان. مرۆڤی هۆشیارە. هەمیشە پاڵێوراوی خراپ هەوڵەیات هۆشیاری لە دەنگدەر وەرگرێتەوە. هۆشیاری لێ وەرگرتنەوە لە دەنگدەر بە مانای چی؟ بە مانای ئەوەی کە کۆمەڵێک پێوەری ئەیاتێ بۆ ئەوەی کە دەنگی لەس بیکا بە بنەمای دەنگدان، ئەو پێوەرانە پێوەرێکی خراپن، quality یان نزمە. لەو پێوەرانە پێوەری مێژووە. هەمیشە ئێمە ئەگەڕێنێتەوە بۆ مێژوو، من لە ڕابردووا وام کرد و ئەوە خەباتم بۆ و تێکۆشانم بوو، هەر کەسێک بێت، هەر کەسێک بێ، جا خەباتی مەدەنی بووبێ یان خەباتی سیاسی بووبێ یان خەباتی چەکداری بووبێ، کێشەمان نییە. بەس ئەمە وەهمە بە منی ئەفرۆشیت. تۆ من مەگەڕێنەوە بۆ دواوە، بم لە پێشەوە پیشانم بە چیم بۆ ئەکەیت. چاوت لێیە چەند گرنگە ئەم خاڵانە. لەبەرئەوە ئەبێ ئەم دەنگدەرانەی ئێمە بەڕاستی بەشداری دەنگدەر، بەشداری دەنگدان بکەن. خۆ تۆ یانی کابرایەک هەبوو لەم دەرو دراوسێیانەی خۆمان وتبووی ئێمە 20 ساڵی ڕێکە ئیش بۆ ئەوە ئەکەین کە خەڵک سار کەینەوە لە دەنگدان. زانی یانی چی ئەو جوملەیە؟ یانی خەڵک کە نەیە بۆ دەنگدان دەنگدەرەکانی خۆمان ئەچن. ئێ کە دەنگدەری خۆمان چوو هەر خۆمان ئەمێنینەوە. ئێ لێرەیە ئەو دەنگدەرانەشی کە ناچن بۆ دەنگدان بە بیانووی توڕەیی و بێزاری و بێ ئومێدی لە واقع و نەگۆڕانی، ئێ تۆ ئەو هەدەفە بەدیهێنی کە بۆت دانرا، ئەکەویتە ئەو چاڵەوە کە بۆت هەڵکەنراوە. باش. کە ئەو ئیشی لەسەر ئەوە کردووە تۆ بێ ئومێد کە. لەو لاشەوە هەموو دەنگدەرەکەی خۆی ئەچێ. کەواتە دەنگدەری هۆشیار ئەبێ بەشداری بکات. ئێمە سەیری کە نابێت جاری کەش جەخت لەوە ئەکەمەوە نابێ بێ ئومێد بین لەوەی کە تەمەنی دیموکراتی وڵاتەکەی ئێمە 30 ساڵە. باشە بۆ حکومڕانی بۆ حکومڕانی تەمەنێکی دوور و درێژە 30 ساڵ. بەس بۆ دیموکراتی تەمەنێکی کورتە. لەبەرئەوەی پرۆسەی دیموکراتی هەمیشە زۆر زۆر خاوترە لە چاو پرۆسەی حوکمڕانی و پێگەشتنی تەجروبەی حوکمڕانیە وەکو موئەسەسات. بەس وەکو دیموکراتی ئەگەر بەراوردێکەی بە ڕۆژئاوا ئەڵێی سەیری ڕۆژئاوا کە چەند پێشکەوتووە و چەند هەڵبژاردن تیایە وایە وایە ئێ دە سەی مێژووەکەشی بخوێنەرەوە یانی مێژووی پێگەشتنی پرۆسێسی دیموکراتی لە ڕۆژئاوایە بە مێژوویەکی پڕژانە ڕۆشتووە هەروا بە ئاسانی نەهاتووە. لەبەرئەوە بۆڵە بۆڵکردنی دەنگدەر سوودی نییە. باشە بڵێن ئەرکە و مافیشە ئەم پرۆسەی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە، دەنگدانە، قۆناغەکانی ترە، بڵێن وەکو بەشداری تاک هاوڵاتی. لای ئێمە لە عێراقا خۆ تۆمارکردن و دەنگدانیش هەردووکیان مافن، هیچیان ئەرک نین. لە هەندێک وڵاتی تر هەیە ئەرکە. ئەبێ بیکەی ئەگینا غەرامە ئەکرێ عقوبەی بۆ دانرا وەکو میسر و وەکو ئوستوڕالیا و ئەوانە بەڵام لای ئێمە ئەرکە هینە مافە بەس. بەس لە دەرەوەی یاسا و شت وەکو شتێکی ویژدانی مرۆڤایەتی سەیری کە. ئەرک و مافە بڵێین. ئەوە ئەوە بەرپرسیارێتی خۆتە بەرامبەر بە وڵاتەکەت دەستور ئەو مافەی بۆ تۆ بڕیار داوە مادە بیستەکەی بە تۆ ئەڵێ مافی تۆیە بڕۆی بەشداری دەنگدان بکەیت چکم ئەو حکومان ئەو حکومەت و دەسەڵاتانی کە دروسە بن دواجار ئەوە بەرنامەی سیاسی و بەرنامەی ئابووری و بەرنامەی کۆمەڵایەتی و هەمووی بۆ تۆ دائەنێ و حوکمڕانی تۆ ئەکا. ئێ تۆ چۆن ئەبێ ڕۆڵێک هەڵبژێریت کە سلبی بێت و ئەم ڕۆڵە سلبیەی تۆ ببێتە هۆی بەرهەمهێنانی دەسەڵاتێک لەسەر دەستی کۆمەڵێک دەنگدەری تر کە دواییش تۆش شمول بکەی بە حوکمڕانیەکەی ئەو. چۆن ئەبێ ئەم ڕۆڵە هەڵبژێریت؟ ئەمە ئەمە غەڵەتە. ئەمە یانی ئەمە غەڵەتێکی گەورەیە کە دەنگدەر تێی کەوتووە. چکم ئێمە پێمان وایە کە هەمیشە دەنگدەر کاتێ کە دائەنیشێ و ناچێ بۆ دەنگدان ئەوە یەعنی چی؟ یەعنی دەنگی یاوە بە پاڵێوراوی خراپ. چۆن ئەمە هاوکێشەیە چۆنە؟ تۆ ناچی بۆ دەنگدان باشە کۆمەڵێک بنەمای تر کراون بە پێوەری هاندانی خەڵک و تەشجیعکردنی خەڵک بۆ ئەوەی بڕۆن بۆ دەنگدان کە ئەو پێوەرانە هیچ پێوەری باش نین بۆ هەڵبژاردنی پاڵێوراوی باش. وەکو پێدانی چەک، پێدانی لەو پێوەرانە مێژوو بوو وەکو باسمان کرد. پێوەری ئەوەی کە من کەسوکاری شەهیدم و شەش کەسم شەهیدە و ئەمانە تەوان ئەوە لەگەڵ ڕێزمان بۆ شەهید چونکە ئەو شەهید پێگە و مەکانەتی خۆی هەیە بەس کاتێ تۆ دێیت هەموو قورسایی خۆت دەخەیتە سەر شەهید مەعدەنی خۆتم پیشان نای کەفاعەتی خۆتم بۆ باس ناکەیت لێهاتوویی خۆتم بۆ باس ناکەی ئێوە کەواتە من فریویە هۆشیاری و لە من سەندەوە چونکە شەهید لە گۆڕایە تەواو تۆ خۆت چیم بۆ ئەکەی کەفاعەتی خۆت چییە و بە هەمان شێوە ئایدۆلۆژیا بە ئایدۆلۆژیا یانی هەر ئایدۆلۆژیایەک بێ دینی بێ یان نادینی بێ ئەتوێ من وابەستە کەی بە ئایدۆلۆژیایەکەوە لەسەر بنەمای ئەو ئایدۆلۆژیایە دەنگ بەم بیرم ئەبەیتەوە کە بنەمای کەفائە و لێهاتوویی و دڵسۆزی و دەستپاکی و ئەمینی بکەم بە بنەما چاو لێ چۆن هۆشیاری و لێ ئەسەنێتەوە خاڵێکی ترمان بوونی هێز و پارەیە ئەکرێ بە بنەما. ئەمەش یەکێکی ترە لە خاڵە خەتەرەکان، چونکە هێز و پارە بە من چی، من خزمەتگوزاریم ئەوێ. و خاڵێکی تر بریتییە لە خاوەنی ڕەمز و سیمبول. یانی لە هەڵبژاردنەکانە هەمیشە کۆمەڵێک ڕەمز و سیمبول زیندوو ئەکرێنەوە کە لە گۆڕان عاتیفەی خەڵکی پێ ئەجوڵێنرێ بۆ ئەوەی کۆمەڵێک پاڵێوراوی خراپی پێ دەرچوێنرێ. ئێ لە نەتیجەی ئەو پاڵێوە خراپەیە بڕیارە خزمەتگوزاری پێشکەش بە تۆ بکات. بەڵام کاتێک کە ئەچێتە دامەزراوە هەڵبژێرراوەکانەوە quality ێکی نزمی هەیە. لەبەر چی؟ لەبەرئەوەی بەو ڕەمز و سیمبولانە تۆی فریوداوە. هەر کەسێک بە ڕەمز و سیمبولەکان نابێ بکرێتە بە پێوەر بۆ ئەوەی دەنگدەر دەنگ با بە یەکێکی دیاریکراو. وە هەروەها مەوزوعی مەوزوعی یەکێکە لە پێوەرەکان بۆیە پێت ئەڵێم چونکە دیراسەمان کردووە مەوزوعی قۆزی و جوانی جا کوڕ بێ یان کچ بێ تەسەورەکەی بڕۆ دیراسە بکە چەندین دەنگدەر هەیە لەسەر بنەمای جوانی دەنگیاوە بە پاڵێورە ئەم دەنگدەرە هۆشیاری هەیە دوایش کە دەرچووە چووەتە پەرلەمان هیچ هیچی لە دەست نایەت چکم جوانی نابێ بکرێ بە پێوەری دەنگدان گلەیەکە و پەشیمان ئەبێ دەستکاری هۆشیاری دەنگدەر بکەین quality ببەخشین بە بڕیارەکانی هەڵبژاردنی دەنگدەر. سوپاستان دەکەم ناوبڕێکمان هەیە دەگەڕێمەوە لاتان. بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە لاتان. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. برنجی سروشتی شیمال لەسەر خواست و داوای زۆری هاوڵاتیانی خۆشەویست، دوای گەڕان و هەوڵێکی زۆر لە باشترین کێڵگەکانی وڵاتی ئێران، ئەمجارە برنجی سروشتی شیمال باشترین و خۆشترین برنجی دەنەکخڕی شەش مانگەی دەرەجەیەکی ئێرانی بۆ ئێوە هێناوەتە کوردستان. ئەم برنجە دەنەکخڕە باشترین و بەتامترین برنجی گردەی کێڵگەکانی ئێرانە. ئێمە کێڵگە بە کێڵگە گەڕاوین بۆ ئەوەی باشترین برنجی سروشتی و بەتام و خۆش بۆ ئێوە بدۆزینەوە. بە چەڵتووکی لە جووتیارەکانمان کڕی و خۆمان کڕەمان کردووە تاوەکو دڵنیا بینەوە لە پاکی و پوختی برنجەکەمان. ئەم برنجە پڕ ڤیتامین و کانزای سروشتییە، بەبێ مادەی کیمیایی و پارێزەرە. لەگەڵ ئەم برنجە هیچ خەمی بەرزبوونەوەی شەکرە و کۆڵسترۆڵت نەبێت، چونکە برنجێکی ئۆرگانیکە و پڕە لە ماددە و کانزای سوودبەخش. هەروەها ئەگەر تەنیا برنجی سروشتی شیمال بخۆی هیچ خەمت نەبێ، قەڵەوت ناکا. تەندروستیتان لە هەموو شتێک گرنگترە، بۆیە برنجێک بخۆن لە سەرچاوەکەی دڵنیابن. بە باشترین quality دەستمان پێکرد و وەک هەمیشە باشترین بەرهەم پێشکەش دەکەین. کارگەی هەڵاڵە بە ئەزموونی دوانزە ساڵی ڕابردوو لە دروستکردنی بوتڵی غازی ماڵان کە ئێستا لە تەواوی کوردستاندا بوونی هەیە، بەردەوامە لە خزمەتکردن و ئێستا هاوشێوەی کارەکەمان تەنکی غازی LPG بە هەموو قەبارەکانیەوە بە باشترین quality و ستانداردی ئەوروپی لە ژێر چاودێری quality control ی حکومەتی هەرێم و کۆمپانیایەکی تایبەت بە چێککردنەوەی تانکیەکان لە ڕووی quality و دانانی ئێکسسواراتی ئیتاڵی بەردەوامە لە بەرهەمهێنان. ئێستا هاوڵاتیان و هاوردەکاران دەتوانن بێ دوودڵی تەنکی غازی هەڵاڵە بەکاربهێنن کە گرنتی سەدا سەدی لەگەڵە بۆ ماوەی 10 ساڵ. وەک هەمیشە لە هەرزانی نرخ و باشی quality دا بێ ڕکابەرین. کۆمپانیای هەڵاڵە باشترین جۆر، سەلامەتی هەمیشەیی. ئەم کوڕە ناوی چالاکە حەزی لە چپسێکی چاکە بۆیانینی لای تاکە زۆر تەندروستە و زۆر پاکە. ئەم چەش ناوی باریە حەزی لە چپسی نینیە نینی تامی سروشتیە هیچ چپسێک وەک ئەو نییە. هەژوانیش کوڕێکی جوانە حەزی لە ئاهەنگ گێرانە لە یادی لە دایک بوونەکەی چپسی نینی بوو هەڵبژاردەکەی. نینی هاوڕێی مناڵانە تامی خۆشە و بێزیانە بۆن و ڕەنگی هەمە جۆرە شێوە و قەبارەی زۆرە. گوشاری نینی تامێکی لە یاد نەکراو. ڕووناکی، کامێرا، action. زام چێکەی شێف مەحمود. ئەرێ بەختەوەرم چەند دڵخۆشم کە شێفم شێف مەحمود شێفێکی بەناوبانگم بە برنجی مەحمود بە برنجی مەحمود هەر لە سفرە و خوانی ماڵان هەتاکو سەر سفرەی سەیران برنجی مەحمودی لەگەڵە هەر خۆت یەکەمی مەحمود گیان هەر برنجی مەحمود شان لە شانی نادرێ لە تام و بۆن و بەرامە چون خۆم و ئێوەش دەزانن برنجی مەحمود یەکەمە هەر برنجی مەحمود برنجی مەحمود یەکەمە. تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. جارێکتر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز کاک هەرام جگەر لە قۆناغی تۆماری دەنگدەران لە ئێستا هاوپەیمانەتیش تۆمارکردنی هاوپەیمانەتی حیزب حیزبەکانی شێ بۆ هەڵبژاردنەکە. بەڵێ هاوپەیمانێتی تەبعی لەم سیستمە هەندێک قورسە یان ناتەبایە لەگەڵ ئەم سیستمە تەحالفات ڕەنگە لەسەرەوە لە بینی ئەحزابەکانە بکرێ بەڵام ئایا تا چەند شۆڕە بێتەوە بۆ دەنگدەر چونکە بۆ لەبەرەی دواجار دەنگدەر مامەڵە لەگەڵ پاڵێوراوە کاکە ئەگەر ئەو پاڵێوراوە مەسەلە هی حیزبێک بێ ئەگەر لەسەریشەوە ڕێککەوت بێ دوو حیزبەکە یا چەند سێ حیزبێک دەنگدەر وا لێ ناکات کە حیزبەکەی ئاڕاستەی بکا بڵێ ئەمە پاڵێوراوی ئەو تەحالوفەیە لەبەر خۆشمان ئەزانین یانی مێژوویەکی زۆر زبر و گرنج گرنج هەیە لە نێوان حیزبەکانە بە شێوەیەکی گشتی بۆیە تەحالفات لەگەڵ ئەم سیستمە زۆر نایەتەوە جا گەر بینە سەرەوەی بڵێن تەحالفات و ئەحزاب چۆن مامەڵاکەن یا چۆن ئیش دەکەن لە ناو بازنەکانی هەڵبژاردنە مثلا گەر حیزبێکی سیاسی لە بازنەیەکە وەکو حیزب بەشداری کرد و پاڵێوراوی هەبوو ئەو حیزبە ناتوانێت لە هەمان بازنە وەک تەحالفیش بەشداری بکە تێگەی هەموو حیزبێک ئەتوانێ چەند بازنە هەیە لە هەموو بازنانە پاڵێوراوی هەبێ بەڵام کاتێک کە حیزب پاڵێوراوێکی هەبوو لە پاڵێوراوی زیاد چەند پاڵێوراوێکی هەبوو لە بازنەیەکە تەنها ئەبێ ئەو پاڵێورانەی خۆی هەبن ناکرێ پاڵێوراویش بخاتە ناو تەحالفێکی سیاسیوانێ و لەوێش پاڵێوراوی هەبێ و شتێکی تریش ئەویش ئەوەیە کە حیزبەکان بە ئەندازەی ژمارەی کورسیەکان بۆیان هەیە پاڵێوراویان هەبێ مەسەلەن بازنەیەکی هەڵبژاردن چوار کورسیە لەبەرئەوە ئەبێ لەو بازنەی هەڵبژاردنە تا چوار پاڵێوراوی هەبێت ناتوانێت لەوە زیاتر حیزبەکە پاڵێوراوی زیاتر بێ ئەکرێ کەمتر بێ بەڵام ناتوانێت زیاتر بێ و مەوزوعی وەک باسم کرد مەوزوعی تەحالفات ئێستاکە تەحالفات هەیە بەڵام من وا تەوقعەکەم ینی بەپێی ئەم سیستمە زەحمەتە بتوانرێت بە شێوەیەک دەنگدەر ئاراستە بکرێت تەحالفات بتوانێت دەوری خۆی ببینێ مەسەلە ئەگەر هەر لە هەرێمی کوردستانەمە سەیری حیزبەکان بکەین تێگەی ئەگەر حیزبێک مەسەلە بڵێ دەنگ بدەن بە فلان پاڵێوراو کە بزانرێ و پاڵاوەی حیزبەکەی ترە ئەگەر هەیە کە دەنگدەر سار ببێتەوە لە دەنگدان هەر بۆیە تەحالوفات پێم وایە سەرکەوتوو نابێت، بەڵام ڕوویەکی ناچاریشە، حیزبەکان ناچاریش دەبن لە هەندێک شوێنە بچنە تەحالوفاتەوە، بە تایبەتی ئەو حیزبانەی کە لە بازنەیەکە یا لە چەند بازنەیەکە دەنگیان کەمە، بە پرەنسیپی قەرەبوو من لێرە دەنگ ئەدەم بە تۆ، تۆش لە بازنەیەکی ترا دەنگ بدەرەوە بە پاڵێوراوەکەی ئەوانەی دەرەوەی دەسەڵات توانن ئەمە بکەن لە کوردستانە ئەگەر بڵێن بازنەکانی هەڵبژاردن لە کوردستانە لە خزمەتی داڕشتنیان لە خزمەتی حیزبەکانی دەرەوەی دەسەڵات نەبێت ئەمە دەتوانن ئەمە بڵێن مەسەلە با باسی بادینان بکەین مەسەل لە بادینانە ئەو حیزبێک کە زۆرترین کورسیێنە پارتیە حیزبەکانی تر هەمویان بەیەکەوە تەحالف نەکەن و کاندیدێک یا چەند کاندیدێکان نەبێت دەرناچن. و ئەو کاندیدەش دەبێت زیاتر ئافرەت بێ. ئێستاکە زۆرترین. بۆچی زیاتر ئافرەت بێ؟ لە بەرەوەی 83 ئەندامی ئەنجومەنی داهاتوو ئافرەت دەبێت. لە کۆی 329 ەکە؟ بەڵێ ئەم 83 ئافرەتە لە هەموو بازنەیەکە ئافرەتێک هەیە و خۆشمان ئەزانین بە دەنگێکی کەم ئەتوانرێت کاندیدی ئافرەت دەربچێ. ڕاستە منافەسە هەبێت و ڕاستە ڕەنگە هەموو حیزبەکانیش بەس دەکرێت هەر حیزب و بڵێن لە هەموو بازنەیەکی هەڵبژاردنە ئافرەتێک دابنێت؟ چۆن یانی؟ ئێستا بۆ نمونە سلێمانی کراوە بۆ نمونە بە پێنج بازنەوەیە. یانی پێنج ئافرەتی تیا. پێنج هەر حیزبە و پێنج ئافرەتێک بۆ هەر. نا حیزبێک نا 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 ئەم سیستمە ڕێگە نادا بەوەی کە کاندید زۆر بێ بە پێچەوانەوە مەسەلە گەر چوار کورسی بێ حیزبێک زۆر زۆر لە خۆی ڕابی بینێ ئەتوانێ سێ کورسی یانی سێ کاندیدی هەبێ یانی ئەگەر دوو کاندیدی هەبێ باشترە بەڵام ڕەنگە بیکاتە سێ کاندید مجازەفە بکا بە دووەکەشەوانێ باش جگە لەبەر چی لەبەرەوەی عنسوری تازەش هاتۆتە ناوە ئەویش عنسوری پاڵێوراوی سەربەخۆیە ئەمانە هەمووی وا ئەکەن بەوەی کە هیچ حزبێک نەتوانێت بە ئەندازەی ژمارەی کورسیەکانی بازنەکە پاڵێوراو پاڵێوراوی هەبێ بۆیە ئەبێ کەمتر بێ لەوە وە لەو کەمترەشا تەبعی هەمووی ناهێنێ کەمتر لەوە ژێنێ بۆیە زۆرتر منافەسەکە لەسەر کاندیدی ئافرەتی بەهێزە بە تایبەتی بۆ. ئەو هێزانەی کە مەسەلە لە بازنەیەکە تەوەقوعی وایە یا بە پێی ژمارەی هەڵبژاردنەکانی پێشوو کورسییەک ئەهێنێ ناهێنێ یا کورسی و نیوێک ئەهێنێ بۆ ئەوەی کە موجازەفە نەکا بۆ ئەوەی مسۆگەری بکا هەموو دەنگەکان بتوانێ ئاڕاستە بکا و لە کەسایەتیەک و لە پاڵێوراوکە کوی کاتەوە ئەگەر ئافرەت بێ ئەگەری دەرچوونی زۆرترە ئەگەر پیاو بێ ئەگەری دەرچوونی هەیە بەڵام ئەگەر بیکا بە پیاوێک و ئافرەتێک ئەوساکە ئەگەری دەرچوونی دەرنەچوونی زۆر زۆر ئەبێ نە پیاوەکە بیباتەوە نە ئافرەتەکەش بات بۆیە یانی لە ڕووی مامەڵەکردن مامەڵەکردن لەگەڵ پاڵێوراو و لەگەڵ لەگەڵ بازنەکانی هەڵبژاردنە وردەکاریی زۆری تایە ئێمە لەو راپۆرتەی کە بڵاومان کردەوانێ ئەو ئەگەرانەمان لە هەر دوانزە بازنەکەی هەرێمی کوردستانە باس کردووە کە حیزبێک مەسەلە لە هەڵبژاردنی سی نۆیا دوو کورسی هێناوە لەو بازنەیە بە پێی ئەو بازنەیە بە پێی سیستمەکەی پێشوو ئەم جارە ئەو پەڕی بتوانێت دوو پاڵێوراوی هەبێت ئەو پەڕی و ئەگەر پاڵێوراوە دوو پاڵێوراوەکەش یەکیان پیاو بێ یەکیان ئافرەت بێ ئەوە باشترە بەڵام ئەگەر بیکا بەسیان ئەگەری هەیە دوانەکەی ببێ بە یەک و ئەگەری هەیە هیچیان دەرنەچێت چونکە بۆ دەنگەکان دابەش ئەبن و شتێکی تریش هەیە ئەمجارە بازنەی هەڵبژاردنەکان بازنەی بچووکن بازنەی گەورە نین وەکو هەڵبژاردنەکانی وەکو کە پێشتر پارێزگایەک بازنەیەک پارێزگایەک بازنە سلێمانی کراوە پێنج بازنە هەرێمی کوردستان هەموو هەرێم بازنەیەک بوو لەبەرئەوە مەسەلە پارێزگایەکی وەکو سلێمانی کە کراوە بە پێنج بازنەوە بە هەر بازنەیەک کاندید بە ژمارەی کەمتر دەرئەچێ بۆیە لێرەوە ڕەنگە باتەوە بۆ سەر ئەو قسەی کە دەنگدان قیمەتی زیاتر ئەمجارە دەنگدان قیمەتی زیاترە بۆ لەبەرئەوەی کاندیدەکان بە ژمارەیەکی کەمتر دەرئەچن و ئەچنە ئەنجومەنی نوێنەرایەتیەوانێ هەر بۆیە دەنگدان ڕاستە هەمووی یەک قیمەتیە و یەک نرخیە بەڵام ئەتوانێت دەنگدان و بەشداری کردن بتوانێت کاندیدێک سەربخا و کاندیدێکی تر بخات. سپاست دەکەم کاک مەریوان. سەبارەت بە بڵێن گرنگی بەشداری هاوڵاتیان لە نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە تا چەند گرنگە و نەخشەی عێراقیان لەبەر چاو بێ ئێستا ئێمە دەبینین لە پەرلەمانی عێراق بۆ نمونە هەڵبژاردنی داهاتووش بۆ پەرلەمانی عێراق کۆمەڵێک خەڵک دەبینی کە زۆر چالاکن و بەرگری لە مافی خەڵک دەکەن و پێچەوانەشەوە کۆمەڵێک خەڵکە هیچ کارێکی ئەوتۆ ناکەن و ینی ئیشێک بۆ هاوڵاتیان ناکەن چەندە گرینگە ئەمە لەبەر چاو بگیرێ بۆ هەڵبژاردنی داهاتووش بڵێین لە ئێستاوە هاوڵاتی خۆی ئامادە کە گەر بیەوێ گۆڕانکاریێ بکات لە نوێنەرایەتەکەی خۆی لە بەغداد. وەڵا وەکو مامۆستا ئارامیش ئاماژەی پێکرد یەکێک لە تایبەتمەندی و جیاکەرەوەکانی ئەم سیستمە ئەوەیە کە یعنی دەنگدەر دەستکراوەترە بێ لە هەڵبژاردنی جۆری پاڵێوراوەکانە هەڵبژاردنی سیستمەکانی پێشوو وا نەبوو یعنی زیاتر دەنگی کاریگەری دەنگدەر کەمتر بوو بەڵام ئەم جارەیان هەم کاریگەری دەنگدەر زیاترە هەم وەلائی جوغرافی زیاترە واتە جاران دەنگدەر یەکێک لە گلەیەکانی ئەوە بوو کە نەیەزانی لێپرسینەوە لە کێ بکە چکم لەسەر ئاستی سلێمانی پاڵێوراوەکانی هەڵبژاردووە بەڵام ئەم جارەوە نییە باسنەکان بچووک بوونەتەوە بۆ نمونە بازنەی باکووری سلێمانی ناوەندەکانی 1261 تۆمارکردنی ئێمەیە تا 1265 زایدەن ماوەت و چوارتە واتە لەوێ پێنج پاڵێوراو هەڵەبژێرێ سێ کورسی باکوور سێ کورسی سێمان نییە لە چوار کەمترمان نییە لەم جارە تەواو دەنگدەرە زانێ چی هەڵبژاردووە واتە پاڵێ نوێنەرەکانی وازە هەن چونکو سنوورەکە بچووکە بۆ ئێمە دافعەتێک دروستەکە بۆ دەنگدەرەکان کە بچن دەنگ بن چکم ئەزانێ لێپرسینەوە لە کێ بکات بۆ محاسبەی کێ بکات لە هەڵبژاردنی داهاتوو ئەمە دافعەتێکی باشە وەکو پێشم وتیت بەڕاستی ئێستا کە حکومڕانی خراپە، ئێستا کە ئەدای پەرلەمانتاران خراپن، ئەوانەی کە بەلای خەڵکەوە خراپە، خەتای ئەوان نییە، خەتای هۆشیاری دەنگدەرە. بۆیە پێویستە لەسەر ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، لەسەر ڕاگەیاندنەکان ئیش بکەن لەسەر پێگەیاندنی دەنگدەرێکی هۆشیار، دەنگدەرێکی بە quality، چونکم هەر کاتێک دەنگدەر quality بەرز بوو، ئێمە شتێکمان هەیە لە هەڵبژاردن پێڵین ئەرکی ماڵەوە. یعنی یعنی دەنگدەرەکانی ئێمە کاتێک کە هەڵمەتی هەڵبژاردن دەست پێکا ئەوان ئەو قەناتە ئەگۆڕن لە کاتێک ئەو دەنگدەرە ئەو خۆی بۆ ئەم عەرزەکە ئەی خۆ ئەڵێ خۆ ئەوە خۆی پێ بناسێنێ بڵێ کاکە من ئەمە ئەمە کەفە ئەمە ئەمە لێ هاتووم ئەوە چێ ئیگۆڕێ لە ڕۆژی هەڵبژاردنیشا ئەچێ کارتێکی هێنێ ئەو ناوانە لەسەر لیستەکەیە ئەبێ دەنگ با بەوان نایان ناسێ بۆیە دەنگدەر ئەبێ تێبگا ئەرکی هەیە لە ماڵەوە دەنگدەری هۆشیار ئەڵێم قەنات بە قەنات ئەبێ سەیری پاڵێوراوەکان بکا. سیڤیەکانیان، لێهاتووییەکانیان، ڕابردوویان، دەستپاکی و دڵسۆزییان، لەناو کۆمەڵگە چ ڕۆڵێکیان هەبووە پێشتر، ئەمانە ئەبێ بگەڕێی بەدوای ئەم خەڵکانەیە. بەس بڵێم ئێستا توان گۆڕانکاری گەورەش بکەن لە نوێنەرایەتی هەرێم لە بەغدادا. ئێستا لە پەرلەمانی عێراق مەسەلەن ڕەنگە کۆمەڵێک پەرلەمانتار هەبێ بە دڵی خەڵک بێ، دەتوانن ئەوانە زیاتر بکەن، گۆڕانکاری گەورەتر بکەن هاوڵاتیان کە هەڵبژاردنەکە بۆ پەرلەمانی عێراق. بێگومان ئەتوانن. ئێستا گەر سەیری هەموو لیستەکان بکەیت، هەر هەموو ئەو لیستانە لیستیان تیا نییە کە نوێنەری چاکی تیا نەبێت هەر هەموو لیستەکان ئیتر باسی نیسبە و تەناسوب ناکەم بەڵام هەموو لیستەکان کۆمەڵێک نوێنەریان تایە کە چاکن ئەمە کێ هەڵی بژاردوون دەنگدەر هەڵی بژاردوون ئەی پاڵ ئەی نوێنەرە خراپەکان چی هەڵی بژاردوون هەر دەنگدەر هەڵی بژاردوون چی ڕۆڵی هەبووە لەوەیە کە ئەم نوێنەرە خراپانەش دەربچن ئەم پێوەرانی کە بۆ بەڕێزتم باس کرد مێژوو ئایدۆلۆژیا، بوونی هێز و پارە، خاوەنی ڕەمز و سیمبول، ترسن، هونەرمەندی، لەگەڵ ڕێزم بۆ هونەرمەند ئەگەر کەفائەی هەبێ و شتێکی کەیە، وزائیدەن قۆزی، هۆز و عەشیرەت، خزم و نزیکایەتی، هاوحزبێتی، ئەمانە ڕۆڵیان هەبووە. کە تۆ خاوەن عەشرەتەکەت دێ ئەڵێ دەنگ بە بەو، هەتا ئێوارە کەفائەشی نەبێ دەنگ ئەیاتێ. ئێ هەر ئەوەی لێ دەرەچێ کە لە پەڕلەمانە کەفائەی نییە. چونکە بە پشتی عەشیرەتەکەی دەرچووە. کە خزم و نزیکەکەو دێ ئەڵێ دەنگم پێ بە، تۆش لەبەر خزمایەتی پێو عەیبە دەنگی پێ نەیت و کەفائەشی نییە. ئەکەویتە ژێر کاریگەری ئەوەوە دەنگی پێ ئەدەی هەر ئەوە دەرەچێ کە دەرئەچێ. لەبەرئەوە بێ ئەم پێوەرانە delete بکەین وەکو پێوەری دەنگدان. کۆمەڵێک پێوەری تر هەیە. ئێمە ئەو کەسانەی کە خۆیان ئەپاڵێون هەر هەموویان ڕۆژێک لە ڕۆژان پۆستێکیان بردووە بەڕێوە، پۆستێکیان لابووە لە هەر شوێنێکا بووبێ، پۆستی حیزبی بێ، پۆستی ئیداری بێ، ئەبێ بێین دیراسەی بکەین. بۆیە پێم وتی دەنگدەر ئەرکی ماڵەوەی هەیە. نابێ لە ڕۆژی دەنگدانا بڵێ کارتەکەم بەنێ با دەنگ بەم. ئەرکەکە ئەوەیە لە کاتی هەڵمەتی هەڵبژاردن کە بۆ تۆیە ئەو هەڵمەتە، پاڵێوراوەکان خۆیان پێ ئەناسێنن لە کاتی هەڵمەتی هەڵبژاردن بچی بیان ناسیت و بزانی کام لەوانە لە ڕابردوویانە کە پۆست و شتیان بردووە بەڕێوە لێهاتوو کەفائەت بوون زائیدەن پاڵێوراوی لێهاتوو کەفوو و دەستپاک. چکم تۆ ئەگەر ئەمە ئەم دوو سیفەتی تیا نەبێ بینێرە عەکسەکەی بێ زین چی ڕوئە شتی خەتەر ڕوئە و هەروەها ئەو پاڵێوراوانەی کە بەڵێنی واقعی ئەیەن یەکێکە لە پێوەرەکانی هەڵسەنگاندن تۆ سەیری پاڵێوراوەکە بکە یانی کە دانیشی بە دیاری و ئەو شتانەی کە ئیڵێ سوورە زانی کە ناتوانێ بیکە ناتوانێ ڕبعێکیشی بکە یەکسەر delete چکم ئەوە هەر لەویا بە بەروچاوتەوە بێت ڕاستی لەگەڵ نەکا و بوێ بخەڵەتێنێ ئێ کە چووە ئەوێش هەر هەر ئاوڕشی لێ نایەتەوە. و زائیدەن ڕابردووی پاڵێوراوەکە. ئایا هەڵوێستی نیشتیمانی هەبووە؟ ئایا دڵسۆز بووە؟ ئایا خەڵک پەروەر بووە؟ لە ناو خەڵکا بووە؟ بە دەم خەمی خەڵکەوە بووە؟ ئەگەر بەر لەوەی ببێ بە نوێنەری خەڵک لە ناو خەڵکا بووبێ بە دەم کێشەکانیانەوە بووە و هەڵمەتی کۆمەڵایەتی کاتمان زۆر کەماوە بەس وەکوو دوا پەیام ئەگەر مابت لە قۆناغی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانە کە بۆ ماوەی مانگێکە کە ئێستا بڵێن تۆ لێشی ڕۆشتووە هەش ڕۆژێک 22 ڕۆژی ماوە. من دوو پەیام هەیە یەکەم دەنگدان مافی تۆیە بەڵام دەنگدانی دروست بەرپرسیارێتی تۆیە بناغەدانان بۆ ئەو دەنگدانە خۆ تۆمارکردنە و ئەبێ دەنگدەرانی بەڕێز چاوەڕێی ئەوە بکەن کە دوو ڕۆژی تر حکومەتی عێراقی و حکومەتی هەرێمیش بڕیار با کە ئەو کارتە یەکێکە لە بەڵگەنامە فەرمیەکان کە لە هەموو فەرمانگەکان ئەوەت پێ نەبێ مامەڵە و ڕایی ناکرێ ئەگەر هەر لەبەر ئەمەش بێ با بڕۆن خۆیان تۆمار کەن ئەمە خاڵی یەکەم خاڵی دووهەم کۆمیسیۆن لە ڕاستیە لە ئێستا تاوکو ئێستا پارەی پێویستی بۆ تەرخان نەکراوە هەر لەبەر ئەوەشە کە لە ڕاگەیاندنەکانە وەکو جاران دەرناکەوێت لەسەر شەقامەکان ڕیکلام و شتی نییە بۆیە ئێمە داوا ئەکەین لە کەناڵەکانی ڕاگەیاندن کە هاوبەشەکارێکی هەڵبژاردنن ڕۆژانە تیمەکانیان بنێرن تەختەی ئەو فیرقەی جەوالانی ئێمە بکەن کە لە گەڕەکەکان تیمی گەڕۆکێ و بەڵێ ناونیشانەکان لە کۆمیسیۆن وەربگرن بڕۆن تەختەی بکەن بۆ ئەوەی کە خەڵکی تریش هۆشیار بێتەوە بزانێ هەڵمەت پرۆسەی تۆمارکردن هەیە و تەشجیع بن بڕۆن خۆیان تۆمار بکەن و لە کەناڵەکانیشەوە ناونیشانی ناوەندەکانی تۆمارکردنی ئێمە بڵاو بکەنەوە بۆ ئەوەی خەڵک بچێ بەدەم پرۆسەکەوە و زۆرترین خەڵک خۆی تۆمار بکات. سپاس کاک ئارام ئەگەر جەنابی شتێکت مابێ وەکوو چ پەیامێکت هەیە بۆ هاوڵاتیان بەتایبەتی بۆ ئەوانەی کە ناڕازین لە دەسەڵات ئێستا دەرفەتێکە ئەمە یەکێکە لە قۆناغەکانی خۆ ئامادەکردن بۆ گۆڕانکاری تۆماری دەنگدەران؟ من پێم وایە هەتاکو مانگی شەش ئەگەر هەڵبژاردنی تیاک بێ هیچ ڕووداوێکی گەورە نییە ئەوەندەی ئەو هەڵبژاردنە گەورە بێ کە بتوانێت گۆڕانکاری دروست بکە لەبەرەوە بە ئەندازەی گەورەیی کە لە هەڵبژاردنە بەرجەستە ئەبێت پێویستە ئەو خەڵکەی کە ناڕازیە، ئەو خەڵکەی کە گلەیی هەیە، ئەو گەورەییە ببینێ، ئەو گەورەیە تەحویل بکا و تەرجومە بکا بۆ دەنگدان، بۆ ئەوەی بتوانێت نوێنەری خۆی، نوێنەری دڵخوازی خۆی هەڵببژێرێ. چونکە بەشداری نەکردن بەڕاستی هیچ لەو مەوزوعە ناگۆڕێ و بە شێوەیەک لە شێوەکان ئەکەوێتەوە خزمەتی ئەو. هێز و لایەنانەی کە ئەم بە گەندەڵیان ئەزانێ و ئەم ڕەخنەی لێیان هەیە. بۆیە ڕووداوێکی گەورە بەڕێوەیە لە عێراقا و هەرێمی کوردستانیشی گرتۆتەوە. باشترین شت ئەوەیە کە نوخبە بە تایبەتی واز لە بۆڵەبۆڵ و واز لەم نەزعە پاسیڤە بێنێت بەوەی کە خۆی دوورۆ پەرێز بگرێت لە پرۆسەی هەڵبژاردن و ئەگەر هانی خەڵکیش نادا بۆی کە بچێت دەنگدان لانی کەم بێدەنگ ببێ باشترە وەک لەوەی کە خەڵک سارد بکرێتەوە. چونکە چون لە بەرژەوەندی دەسەڵاتە. بە دڵنیایی ناتوانێت هاوکێشەکان بگۆڕێت، دەنگنەدان ناتوانێت هاوکێشە بگۆڕێت. سوپاستان دەکەم، زۆر سوپاس بۆ بەڕێزان ئارام جەمال بەڕێوەبەری پەیمانگای کوردی بۆ هەڵبژاردن، هەروەها مەریوان عارف شارەزای بواری هەڵبژاردن. سوپاستان دەکەم. سوپاس بۆ بینەرانی بەڕێز، سوپاس بۆ هاوکارانم، تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ.